لە وڵاتە یاسا بە تەواوەتی شکستی هێناوە بەجددی زۆر بەخراپی بەڕێوێ بن زۆر ئایبە بۆ ئەوان بەڕاستی زۆر ئایبە بۆ ئەوان دەوەرە شێتمە بە هەڵە هەڵە ئاتنان بڵێ بڵێ گیانەکەم گیانەکەم کاتێکی تر خەریکی ئەو ڕاستمەوە بە تۆ زێوەرە با گفتوکۆ بکەین بەیەکەوە با تۆ زەخەمەکانماندا بەش بکەین بەیەکەوە تۆ زە یارمەتیم بە باشە باشە تا خانەکەم باسی چی بکەین ئێمە ئێستا کچم ئەوانە خۆوی لاگ مەکە من دەمێکە پێم وتیان پیاوەی خێنەی لە نابینی چەند جارم پێوتی دامەکەی بەشرە خوا بۆەوە ڕەحمی کرد بە قسەکانە بەجددی وەرناگرم مامەگیان ئادنان نابینی کچەکەمان لە چی حاڵێکایە پارێزەرەکە جێی نەکردووەتەوە ئەو دامەوە لەو کاتەوە خەفەتی لێخوا نەخێر خەفەت لەوە ناخوات حاڵیشی زۆر باشە خەمە نەبێ کچەکە شێت مەکەن ئەڵێ من ئاڵەیەکم کرد و نەمتوانی لێی پێشیوان بمەوە ئێسابی لەوا کاتەوە ئەڵێ ئەبێت چۆن خۆمی لێ ڕزگارکەم ئەیوان یە کچە جوانەکەم دایکم بۆی باس کردم دایک و باوکە جانناکنەوە باوکە یەک بە ماڵەوە وەڵا نازانم بەس دایکم تۆزێ نازەکە بە سەریا لەوانی بگەڕێتەوە وایە کاچی پۆلیس کاچی پۆلیس بەخێر بە نێخۆ من تەلەفۆنم بۆ کردن بەخێر بە نێخۆ چاوەکەم ئەها سەیری کە وسەکەیکم من باس کردی وەراوە بەم شەوگارە هەرەوەڕێ نازانم چی بۆ بەخۆ هەموو شێ هەرەوەڕێ مێشی تێکایم ئەم مناڵەش بەخەوێکە فێری هاری بۆ بەخۆ نەخێر فیسەخار نەبووە بێتەر بێت لەخۆ تۆ بختا بۆ سەگە بکە پێشم ئەوە دروست مەکە بچکۆل با ئیشەکە ما بکەین هەموسیەمە و پیس کرد باوکە بەخوا من بەرەڵانیم بە تەمای هەوزەرگیری بکەین دەرگیری چی تۆ دەستگیرانداری هەوزەرگیری چیەکەی تۆ پێم بڵێ ئۆکەوەی دەستگیران مەێوە هەڵتان بژار بزۆر من تەنیا بە و من تان فرۆشت لە بەر پارەم دەمێشکێنم باوکەسەرما تاوشت بابزە مردووە تێشە قوسی لێەوە بەستا هەڵێ ناو قوڵای دەریاکەوە با بمرێ تۆپێ تکایە هەڵی گرە دایکە دی باوکە دی باوکە دی باوکە وەڵام بەرەوە دی دی باوکە ئەلۆ ئەلۆ خەریکە ناخۆشیەکەی بەمە جان یەکەم جار وتێ بارم تیان گرتووە و نازانم ئاگر کەوتۆتەوە و نازانەکە تەقەی دەکرا و ئێستاش قسەی ترەکەی بەخوا من ڕاستێکی و پێڵم جەنابی ئەفسەر بە چاوەکانی خۆم بینیم وەکو ئەو ڕووداوانی پێشوو بینیتن خوا بم کوژێکە درو لەگەڵا بکەم جەنابی ئەفسەر دوو پیاولەی وەستابووندانی کادەمانچی بەدەستەوە بوو کچەکەیان لی دەریاکەوە خنکان ها دەمانچی بەدەستەوە بوو کە چی کچەکەی خنکان تەقەی لێ نەکرد بڕۆم پێ بکە جەنابی ئەفسەر بەخوا من بەڕاستی پێت ئەڵێم ئادەی ئەمە بەرن لەگە خۆتانە سەیرێکی ئەو شوێنە شکەن کە باسیەکە جوێبگرە کوڕەکەم ئەگەر ئەم جارەشان درۆمان لەگەڵا بکەیت ئەو کاتە زۆر بەخراپی لەو تووڕابم لێم تێگەشتیت
نه ترمیلی نه خوین یارم رالپی ما را بیاری امیل تو کرده زور عیبه اوف دی کسک مالیوم و جنابی افسر فرمو، بابزنی کسک چیه؟ کسک ناوی چیه؟ نسرین پولات کشمه کچکم لگلم عجوله الهمان کتابخانه ازانی لما وی پیشوا چی کرد بو؟ الارمی بو ملرزی داجی سانو لکتابخانه که یا خواستم رو احمد ایکو باوکی باش رول تو چشو چیه؟ کوتا رسمی کچکتان آمه؟ بله ما یه لبو پیش بو رسمی گرد او روژه ای کچکتاون بو چه جلی کی لبرا بو؟ رنگه کی چون بو؟ لبیرتانه؟ چاکتا کی سوری لبرا بو؟ چی تری لبرا بو کرم؟ ایله چه چی سپی لبرا بو؟ بله گرانسه کی سازی شی لبرا بو؟ خزمه رفیق اشتی کی نسرین که زور بی کچ بون بولن پرسیارتان لان نکردو؟ بله پرسیار ما لهمی اکر کچ بولیست بازیس نمان دوزی و تو تاسم ایتر خیری که بیازار مکی محمد جان تکاولی اکم برام پیبکن بخوا من راستی که یالم کورم کورکم اما اوی هل خوت و هال من پی وازمان لئیش و کاری انا و هر خیری چی جناب تین تو ته دو پیام بینی و شوی و دوانه من پی بله یکی کن تو زیت منی هبو اوی تریان لو گشتر گورم ام بر زانه کسی چلی اوندو چیه کوری خواست؟ باشی و سیر مکی خیر جنابی افسرم نالا چیتی؟ جا چی نیا؟ دروز نی گرکا کمانا بحساب علا کسی کن بینی و کشتویانا لو کاتو ایمه مشغول کردوا دی یک چکتان بیبن بیگن نو مالو دی ور عجول اوم ناله میبینی ما خیره مالی هم دوزه رو لبر چا اون نبه ها باش تو خبه نبه ای خواهفز